هەتا دوێنێ جەنازەکەیم وەرنەگرتەوە و ئاگر تێبەر بوو. خەڵکی لەوێ ڕۆژ. جێی شانازییە بۆ کەرکوک. چەپکە گوڵی نێرگزە وەکو مامە ئەڵێ چەپکە گوڵەکەی نێرگز کاکە ئەحمەدە ئیشاڵڵا ئیشاڵڵا کاکە ئەحمەدە سەربەرز باری کرد کەرکوک سەربەرزە بە کاکە ئەحمەدەوە. ئەوەی کورد بۆ منی کرد بۆ ئەم مناڵەی کردووە کەس نەیکردووە. الحمد شکر بۆ خوای گەورە. بە قورئان شتی وام قەت نەدیوە. ڕاستەکەی ڕاستەکەی. واللە نەمدیوە لەبیرمەوە بەڕاستی. وەڵا شەهید من نییە شەهید هەموو کوردە ئەرە وەڵی بەو خوایە هەتا دوێنێ جەنازەکەی وەرنەگرتەوە و ئاگر تێبەر بوو خەڵکی لەوێ ڕۆژ. بۆ هەموومان خاڵە گیان کاکە ئەحمەد بۆ هەموومان بوو سەربەرزمانی کردووە سەربەرزی لەخوا بە زیاد بێ بە قوربانی بم ئیشاڵڵا ئەو دنیای خۆشە شەهیدە کاکە ئەحمەد شەهیدە نەمردووە ماوە هەموومانی بینیوە ئیستا هەموومانە ناسێتەوە ئینشاءاللە ئەو دنیای خۆشە بێ کاکە ئەحمەد گیان بە ساغی ڕۆی بە شەهیدی هاتەوە بە خوێن هاتەوە چەپکە گوڵەکەی نێرگزی کەرکووکە هەر هین کەرکووکە.